خيرك في السنة. پێشەکانی پێشمەرگە و دژەتیرۆر نەبەردەی شیدیکان لە کەرکووک تۆمار کردەوە و لە پێشەوەکانی ڕۆیاندان ناحیەی مولتەقا و گوندەکانی دەوروبەری و کۆمەڵگەی مەلا عەبدوڵڵا و دورکارەبا و گوندەکانی سەید خەلەف و سوڵتان مەرعەوی سەخرە و وەبیسەر و دووڕیان و پردی موعلەقی نێوان ڕیاز مسڵیان ڕزگار کردەوە و لەو ناوچانە جێگیر بوون و سەنگەری تۆکمۆ بەهێزیان دامەسران دووپاتشیان کردەوە بەردەوام دەبن لە پێشەوەکان لە ڕاودوونانی تیرۆریستان لە سنووری کەرکۆک تاو کاتێ بەیەکجارێکی مەترسی تیرۆر لەسەر شارەکە دوورخەنەوە. دوای تۆباراکردنی چڕی مۆلگەکانی داعش لەلایەن تۆپخانەکانی پێشمەرگە و فڕۆکەکانی هاوپەیمانانەوە هێزەکانی دژە تیرۆر و پێشمەرگە دەستیان بە پێشڕەوی کرد و بەچەکی قورس و هێرشیان کردە سەر تیرۆریستانی داعش و ناوچەیەکی فراوانیان لە باشووری کەرکووک کۆنترۆڵ کردەوە. دوای تۆبارانکردنی مۆلگەکانی داعش لەلایەن فڕۆکەکانی هاوپەیمانان و تۆپخانەکانی هێزی پێشمەرگا ئێستا هێزەکانی پێشمەرگەی کوردستان و دژە تیرۆر لە پێشڕەویدان بەهۆی تیرۆریستانی داعش لەم ناوچەیەوە دەربنێن. هێزەکانی پێشمەرگە هێزی بەرگری و فریاکەوتن هێزەکانی لیوای شەی تایبەت هێزەکانی دژە تیرۆر قارەمانانە توانیان لە ماوەیەکی زۆر کوردا بە زیانێکی زۆر زۆر کەم ئەم مۆلگانە لە داعشی تێرۆریستان پاک بکەنەوە و پێشڕەویی زۆر زۆر باشیان کردەوە لە خوا بەزیاد بێت. کەرکووک قودسی کوردستانە و هەمیشە قودسی کوردستان دەمێنێتەوە و ئێمە هەمومان ئامادەین وەکو هەواڵەکانی پێشووترمان کە بە خوێنی خۆیان دیفاعیان لە کەرکووک کردو ئێمەش بەردەوام بین لەسەر ئەو ڕێگەیەوە بە خوێنی خۆمان هەمومان ئامادەین هەموو ڕۆژێک دیفاع لە کەرکووک بکەین و دڵنیایە نەکەینەوە کە تا ئێمە مابین کەس ناتوانێت دەستدرێژی بکات لەسەر کەرکووک. دیارە ئێستا و شوێنێک ئێمە لێ وەستاوین جستری موعلەقی بینی ڕیاز فەتح موسڵ ئاوای پێوترێت پێش چەند ساعتێک لەمەوە پێش مۆلگای تیرۆریستانی داعش بوون بە هیمەتی کوڕانی دژە تیرۆر و هێزی پێشمەرگە ئازاد کراوەک خۆتانە بینن. ئێستا مۆلگاکانی پێشووی داعش ئەموو هێزی پێشمەرگەی لێ و شکور بەبێ زیان ئەو چالاکیە گەورەیە ئەنجام دراوە. پێم خۆشە یانی ئەهەمیەتی ئەو منتقەیە بزانرێت کە شوێنێکی زۆر هەستیارە زۆر حساسە بە نسبەت داعشەوە چکە مسەلەسێکی سێگۆشە گرێدا بەیەکەوە بۆ داعش. هەمووی کۆنتترۆل کراوە و هێزەکانمان لە پێشڕەوی زیاترا. لەو هێرشانەدا ئەوەی پێشمەرگە و دژە تیرۆر مەبەستیان بوو ئەنجامیاندا و ناحیەی مولتەقا و چەندین گوند و دۆڕیان و پردی موعلەقی نێوان ڕیاز مووسڵیان کۆنتترۆڵ کردەوە کە ناوچەیەکی ستراتیژی بوو بۆ داعش و توانیان لە دەستی تیرۆریستان دەری بێنن و تیایدا جێگیر بن و بەردەوامش بن لە پێشڕەویەکانیان. چەند کاژمێرێک پێش ئێستا لاسەر ئەم پردە پڕبوو لە چەکدارانی داعش بەڵام هێزەکانی پێشمەرگە و دژە تیرۆر توانیان لە ماوەیەکی کەمدا سەرجەم تیرۆریستان لەم ناوچەیە وەدەر بنێن و ئێستا تیرۆریستان بەردەوام لە هەڵاتنان و ژمارەیەکی زۆریشیان لێرەدا کوژراوە. توانیمان بە ماوەیەکی زۆر کەم شوێنەکە بیگرین و ئیتر لە سێ لاواتین ئەو هێزە ئێمە کاک سەر و چاشیر و کاک ئایات بوون لەولاترەوە کاک زاتیار لەگەڵ ڕاید عەلی و لەگەڵ کاک سەلیم و کاک فەریق دژە تیرۆریش لەو لاواتن لە قۆڵی لای ڕاستەوە بەڵام ئەوان هەندێک خۆکوژیاندانا بوو دو سەیارەی خۆکوژیان هێنا بوو یەکیان هەمەر بوو لەوێن دەرستانە بەردەمی ئێمە تەقیەوە خۆتان بینیتان سەیارێکی تریش لەم لابوو ئەویشیان هەر سەیارێکی گەورە بوو خۆی تەقاندەوە. فەرماندەکانی هێزی پێشمەرگە و دژە تیرۆر دووپاتیان کردەوە بەردەوام دەبن لە پێشڕەویەکان و ڕاوەدوونانی تیرۆریستان لە سنووری کەرکووک تا ئەو کاتەی بەیەکجارەکی مەترسی تیرۆر لەسەر شارەکە دوور دەخەنەوە. هەڵکەوت ئازیز، کەناڵی ئاسمانی کەرکووک.